مامۆستا ئاراس گوتی لە بیرتان نەچی کە ئێوە ڕۆڵەی نەتەوەیەکن کە ئەنفال کراوە. بینیتان باش؟ ژیان باشتر فرمون دانیشن ناوم ئاراسا و مامۆستای جوگرافیەمە وانەی یەکەم من تایبەت دەبێ بە کوردستان کوردستان سنور و ئاڵا و زمان و کولتوری خۆی هەیە کوردستان ئەلێرێ ئێرە کوردستانە فەرموو بۆچی کوردستان لەسەر نەخشەکە نەنووسراوە کەرەمکە بەچی سنورە کوردستان نەدیارە تانەوێ کوردستان ببینن؟ بەڵێ! کەواتە چاوتان داخەن تۆش ئەی تۆ ئێستا چاوتان بکەنەوە ئەها دەبینن؟ ئێرە کوردستانە نەخشەی کوردستان لەسەر دڵمانە سنوورەکەشی لەبەر چاوتانە خۆشەویستیەکەشی لەناو دڵی هەموومانە ڕاستە لەناو دڵی هەموومانە ڕۆژێک دادێ ناوی کوردستان دەبینین لەسەر نەخشەکەی جیهان فەرموو مامۆستا دەتوانم شتێک بکەم فەرموو مامۆستا ئێمە هەندێک کارمان هەیە دەبێ بڕۆین هەتا دەینەوە دەتوانی سروودێکمەوە ئامادە بکەین بەڵێ فەرموو
روز باش. روز باش. روز باش. امه من دالان بریار من دستر بخواهی کردستان را بگین. بوی اوش آماده بد. آگهداری آگهداری. جبهموش رو باز این چیا او دشل من گهدار بند. آگهداری آگهداری. امه من دالان بریار من دستر بخواهی کردستان را بگین. بوی اوش آماده بند. گلی جان. امه لیمیش آماده این. همش آماده این. Luchender, Luchender. آوا آهنگا. آهنگی چی؟ آهنگی راگندی سرخوی کردستان. ایه؟ امی من دالام بریار من دام نای کردستان خیلی سر نقشه جهان. همش دکم آماده کرد و باست نای برای سر دکم لی. Machine!